ئێمە وەک کۆمیتی نێوتەوەی خاص سوور ئەمڕۆ ئەم کۆرە و سیمینارەمان کردووان بۆ ڕۆژنامە نووسان و هەروها نوێنەری وەزارەتی شەهیدان و ئەنفال لێرە ئامادە بوون ئەمڕۆ ئامانجی ئێمە ئەوەیە کە بە هەموو کەس بڵێن بە لایەنی پەیوەنددار بە خێزانی کەسانی ونبووان بڵێن کە ئێمە دائیمەن بیریان لێ ئەکەینەوە بیر لە خێزانەکان ئەکەینەوە ئەو کەسانە کە کەسێکیان ون بووە بێسەر و شوێن بووە ئەتوانن بێن سەردانمان بکەن ئێمە چارە نووسی ئەو کەسانە دیاری ئەەکەین هەوڵە دەین کە دیاری بکەین و بە هەمان کات ئەمە وەکو بڵێ بۆ بیرهێنانەوەیە هۆشداری ئەدەین لە ڕێگای میدیاوە بۆ دانیشتوانی خەڵکی هەرێم و بۆ عێراکە ڕێکخراوێکی بەم شێوەیە مرۆی کۆنترین ڕێکخراوە کار دەکات لە سەرانسەری جیهان لەم بوارە سۆراخکردنمان هەیە بەشێکی سۆراخکردن بە دوای ونبووان سۆراخکردن گێڕانەوەی پەیوەندی خێزانی کارەکەین بۆ ئەوەی کە بتوانین ئێمە هاوکاری ئەم خێزانانە بکەین کە کەسێکی خۆشەویستیان لەدەست داوە یەن بێسەر و شوێن بووە ئێمە ئاماری تایبەتمان هەیە بەڵێ لە عێراق سەراسەری عێراق لە ساڵی 2021 ئێمە توانیمان پتر لە هەزار حاڵەتمان هەبووە کە خێزانەکان هاتوونەتە لەلای ئێمە تۆماری حاڵەتی ونبوویان کردووە ئێمە توانیمانە پتر لە 700 کەس چارە نووسی یەکلای بکەینەوە و هەروەها لەم ساڵە لە بدایەت لە سەرەتای ساڵەوە توانیمانە ئێمە 700 حاڵەت کەیس هەبووە هاتوونەتە لای ئێمە خێزانەکان سەردانی ئێمەیان کردووە ئێمە کەیسێکمان کردوتەوە حاڵەتەکان تەمان لە لای خۆمان ناونووسیان ئەەکەین دواتر بە دواچوونیان بۆ ئەەکەین تقریبان پتر لە 700 کەس هاتوونەتەوە پتر لە 400 حاڵەتمان چارە نووسمان یەکلا کردوتەوە